باشە. ئەو چالاچانە زۆ زۆر پێویستە بە تایبەتی بۆ ژینگە کە دەبینین ڕۆژانە ژینگەکەمان زۆ زۆر پیس دەکرێتە بە ماوادی چیمیایە بە کارگەکانە بەوەی کەلوخۆمان گرنگی بە ژینگە نادەین و لە هەر ماڵەکیشدا پێویست دەکاتن بە قەدرایی دەمەتر زیاتر یعنی سەوزایی بیتن بۆ کە دەبینین ئەو خەڵکی ئێستاکە زۆری کەسە تا پەنجای نەخۆشە هۆکاری چیەمووی لە شوێنێکی داخراودەیە بەس کە دەبینین لە وەرزی بەهاراندا لە سەیرەنگاکان دەبینی هەمووی کەشوهەوایەکی جیاواز یعنی دڵ و دەرونی فراوانترە خۆشترە بەڵێ سپاس بۆش ئەو ڕۆک و ڕێک باشە ئێمە ئەو ڕۆبە بۆنەی هەڵمەتی ژینگە خاوێنکردنەوە وەکو ڕێکخراوی ئاران لە کوێ بەشداریمان کردووە کە هەڵبەت ئەوە کارێکی پێویستە پێویست بلە هەموو ڕۆژێکە ئەو ئەرکە بگرێتە ئەستۆ مرۆڤ چونکە بەڕاستی ژینگە شتێکە عنی بۆ خۆمانە پاکوخاوێنەکەر بۆ خۆمانە و تەندروستی شەر بۆ خۆمان تیایدا سوودمەند دەبین ئەمڕۆکو ڕێکخراو توانی ومانە هەڵمەتێکی باش بکەین و دەستی هەموو لایەک خۆش بێ دەستی تەواوی ئەو ڕێکخراوانە خۆش بێ کە لە کوێ بۆ کارە هەستاون و بەڕاستی کارێک بوو کە پێویست بوو بۆ هەموو ڕۆژ ئەنجام بدرێ ئەو ڕۆ دەستی مولای خۆش بێ ئەنجاممانە لە ڕاستیدا ئەوەی ئەو ڕۆ بەرچاوکەوت زیاتر هەمووی پاژماوەی مرۆڤ بوو لەبەر ئەوەی مرۆڤ هەت کاتێک ئەو ئەرکە ناگرێتە ئەستۆکە هەستکە ئەو ژینگەی کە تیایدا دەژی خۆشی خاوێنی بکاتەوە پێیان بۆ تەواوی ئەو گەشتیارانە ئەوەیە کە کاتێک دێنە ئێرەر بۆ تەندروستی خۆیان باشترە پاشەڕۆکان لە دوای خۆیان کۆ بکەنەوە دەستان خۆش پەشحاڵیمانە ئەمڕۆ لە چالاچی شانزەی چوار لە ڕۆژی ژینگە هەرچەندە بە نسبەت کوردستانی مە دەبە هەموو ڕۆژێکمان هەر ژینگە بواە و ژینگە پارێزی وایە ئەم ڕۆژیە چەک لەو چالاچانە بەشی جوگرافیە لە فەکەڵتی پەروەەردە ئەنجامی دەدا بۆ زینگ دوکردنەوەی و بۆ هەندێک ڕێنماییکردنی یاخود هۆشیاریکردنەوەی هەموو قوتابیانەی یاخودە و خوێندکارانەی کە لە زانگۆکانماندا هەن بەمەبەستی بەرەو پێشچوون و بەرەو ئایندەیەکی گەژمان بە هەرچەندە ئێمە وەکو ژینگە بوونێتە قوربانی وڵاتانی سرمایەدار بە حکمی وی کە ئەوان شتێکی زۆرمان پێشکەشەکەن لای ژینگەی ئێمەش پیس دەبێت بۆیە ئەو هۆشیاریەش لای ئێمە تا ئێستا بەو ڕادەیەکی و پێویست نییە کە خاک و نیشتمانمان بە پارێزکردنی ژینگە خۆش بووە بۆیە هەڵساوی نیەچێک لەو چالاچانی کە بەشی جوگرافیا و دەستەی دامەزرێنەری ئەم چالاچیە پێو هەڵساین کە هۆشیاری تاکە کەس لای هاوڵاتیان و لای خوێندکارانیش ئاشنا بکەین بە مەبەستی پاگراگرتنی ژینگەی خۆمان ڕێژەی سیۆتوو لە خەوادا ترشە باران دروست دەبێت ئەم ترشە بارانە دووبارە مادەکان ئاوی کانزای ئاوە سازگارەکان دەگۆڕن بۆ ئاوی سوێر وەریێژی زۆر بەبەرچاوی لە چەند هێبە سۆزان ئەوەمان بینیوە لە ئەنجامی ئەو دەبارانن کە لەو ساڵدا باری و هەرچەندە ڕێژەی بارانبارینەکە زۆر زۆر زیاتر بە بەراورد زۆر زیادی کردو بە بەراورد بە ساڵانی پێشووتر بۆ ئەم چارەسەری ئەم ڕاماڵینە تەنانەت تەماشاکەی دارمان هەیە کە 50 ساڵە لەو هێبە سوڵتانە هەیە کەچی ئێستا بڕۆ واکەوتووە چارەسەر بۆ ئەمە چییە ئایا دەکرێت هەر ئاوەلەی گەڕێن و بۆ خۆی ڕاماڵینەکە بەردەوام بێت نەخێر بێبوو ڕەجی بۆ قەتپاڵی شاخی هێبە سوڵتان یەکێکە لە ڕێگریەکانی بەردەم ڕاماڵین کە زۆر زۆر زەرورە بە تایبەتی ئەو باخچە یاخود ئەو دارستانە دەستکردەی کە بە چیای هێبە سوڵتانەوە هەیە لەم دیوە بەشێکی زۆری لە ناوتووە ئەمە نادەکەم لایەنە پەیوەنددارەکان بۆکەم بە تایبەتی بۆ ئەو شوێنانەی کە زۆر لێژن و واتە بڕی ئینحیدارەکەیان زۆرە لانیکەن ڕێگری بکەن لە ڕاماڵین و هەروەها سوتانی دارستان ئێمە ئەمەناەکەم بە دروستکردنی ئاگەربەر لە نێودار هیوادارم ئەوەی بۆ بکرێت کە ڕێگری بکرێت لە سوتانی دارستانەکان زۆر شتمان هەیە کە ئەو پیسبوونە سوودناسی تەنها بۆ مەوادی ئاسن و پلاستیک هیچی دیکە نیە یعنی ئاسن و پلاستیکەکە جیادەکەنەوە ئیستیفادی هەیە ویان پارەی دەکات لە جیادەکەنەوە کە کەش دووبارە فڕێ دەدەنەوە ئەمە پێی ناوەترێ ڕیسایکلین ڕاستەخۆ
خاشاك ما بيوا او بابا خاشاك ما بيوا او ودي بين شويه نجي نقوا فريق